سڵاوتان لێبێ خۆشەویستان، لە قەزای دەربەندیخانین، ئەمانەوێ بەرنامەیە بکەین لەسەر ئەوەی بۆچی ڕێژەی تاوان لە هەرێمی کوردستانە بەرز بۆتەوە. بەداخەوە بینیمان لە هەفتەی پێشوو هەرزەکارێک لە بەنزیخانەیەک لە چەمچەماڵ زۆر بە ئاسانی هەرزەکارێکی دەداتە بەر دەستڕێژی گولە و هەر لەوێدا ئەو هەرزەکارە، ئەو گەنجە گیان لەدەستەدا. ئێمە بەرنامەکەمان تایبەتەکەین بەوەی بۆچی ئەم ڕێژە تاوانانە زۆر بووە، ئەم شێوازی تاوانانە لە هەرێمی کوردستانە زۆر بووە، ئایا هۆکار و دەرەنجامی ئەم تاوانانە چین؟ ئەمانە و چەند پرسیارێک تر لە هاوڵاتیان ئەکەین، ئێوەیش بینەرمان بوو لەگەڵمانان. حکومەت ئەبێ ڕێگر بێت لەمانە، کە حکومەتیش ڕێگر نەو میللەتی دەسەڵاتێکی نییە. ئاستی بژێوی لای تاک، لای فەرد، لای خێزان بە گشتی لە ئاستێکی زۆر خراپدایە. ئەمە سەرە کێشەیە بۆی تاک بیر لە تاوان بکاتەوە. حکومەت خۆی دەستپێشخەرە بۆ وەزع، حکومەت خۆی حەز بەو شتەیە ئەکات. حەشیشەیەکی زۆر هاتۆتە وڵاتە بڵاوەی پێکراوە ئەم زەلامانە هەمووی سەرکێش بووە مەست بوون. غیابی قانون و یاسا و لێپرسینەوەی، بڵاوبوونەوەی چەکە. کابرا تاوان یەکە کۆمەڵێک کەس هەبن سێکەی عەفوی ئەکەن شایانی عەفوکردن نییە بەڵام عەفوی ئەکەن کابرا دووبارە هەوڵەدات و بۆی ئەچێت دەما بڵێن بە کوردیوتەنی بۆی ئەچێتە سەر. فێری هەموو شتێکمان ئەکا فێری مادەی هۆشبەریان کردین چۆنی بشارینەوە چۆنی دەرکەین لە بنی سەیارە هەوڵ هەموو شوێنێکە خۆیان پێشان دەدەن ڵێ ئاوا بیکە و ئاوا بیکە ئەی نابین لە کەناڵەکانە. گەنج بەتاڵ بوو کوێی هەیە کافتریا ئەچێ بۆ کافتریا لەوێوە کە پارەی پێ نەما بیر لە هەموو شتێک ئەکات. هۆکاری زۆربوونی تاوان چییە لە کوردستانا ئاوا ڕێژەکە زۆر بووە؟ وەڵای ئەگەڕێتەوە ئەوەی مەسەلەی ئیمانەکەوە گەنجی ئەم ڕۆژە ئەم ڕۆژە ئەم زروفە تا بەیانی چی ناخەوی هیچی بۆ خوا ناخەوی ئیتر مەسەلەکە ئەوەیە و ئیمانی خەڵک لاوازە وای کردووە کەم تاوانانە زۆر. ئەتەوان بە مەسەلەکە گەڕێتەوە هۆی ئەوەی ئەنە تۆ ئیمانە بێ خۆ یەکێ ناکوشت. ئەبینین ئەم تاوانانە هەیە بەڵام نەبوونی لێپرسینەوە و یاسایەکی باش بۆ ئەوەی تاوانبارەکان سزا بگەیەنێ. هۆکار نەبوو بۆی خەڵک ئاوا تاوان زۆر خۆی لە قانون بی ئەوانە تێ هەر بگیرن ئەوانە تۆ کارێکی دێ تاوانەوە ئای لە خۆینەوە بەنزینخانەی بوو ئەوێتر ئەیگرێ بۆ پارەی کوژێ بە پارەی کەمیش ئەی نەبووە ناگرم پارەکەی لێ سەرم بۆ شەوی کوژم کوشیشی و پارەکەی لێ سەند. باشە ئەی کەناڵەکانی ڕاگەیاندن تا چەندە کاریگەری خراپیان بووە لەسەر ئەوەی تاوان ئەی فرەی باشە و فرەشی خراپ کەناڵی ئەوانە قسەی باش کە هیوایە باش نییە هیوایە نازانم بێژم بۆ چی. ئەو درامانەی کە لە تەلەفزیۆنەکانەوە لێ ئەدرێ کاریگەریان بووە لەسەر ئەوەی خەڵک فێری تاوان بکەن؟ وەڵای خۆی ئەگەڕێتە سەر ئەو فلیمانە، ئەو فلیمانە خۆ زانی چۆنە. بەرەو چاوی ئەو خەڵکەوە ئەیگرێت و ئەیکوژێت و ئیتر خەڵکی فێری هەموو بەزمەکەیەت و دزیەکە زۆرە بێت. خۆی ئەوە سەرچاوەکەی ئەوەیە کە ئەوەی سەرەکەی ئەوەیە. ئێستا فلیمی وایانە خۆشە پیاو حەزەکات تەماشای خەڵک تێ تای بەسی وایەژیە فێری هەموو بەزمێکێک. ئەبینی لە کوردستانا ڕێژەی تاوان زۆر بووە بە نمونە گەنجێک لە چەمچەماڵ بەنزیخانەیە کارەکات کەسێک دێ بە شێوازێکی زۆر یانی نەخوازراو ئەیکوژێت و ئەڕوات ئەم بەرزبوونەوەی ڕێژەی تاوانە لە کوردستانا بۆچی ئەگەڕێتەوە؟ وەڵای بۆ نەبوونی یاسا و قانونە هەر کەسێک هەڵەسێ و هەوەسی خۆی چەک هەڵەگرێ سلاح هەڵەگرێ ڕێنمایەکی یاسایی نییە پێیان ترکدا پێیان لابا. باش ئەمەی کە تۆ ئاماژەت پێ کرد گەنجێکی هەرزەکارە چۆن دەستی گەیشتووە بەم دەمانچەیە کە هەڵی گرتووە و لێرە ئەم تاوانەی پێ ئەنجامەدا کێ بەرپرسە لەوەی بەدواداچوون بۆ ئەم حاڵەتانە بکات تاوەکو ئەم گەنجە ئەم هەرزەکارە دەستی نەگا بە سیلاحە مەترسیداران؟ حکومەت و لایەنە پەیوەندیدار ئەمنیەکانە ئەوان نەتوانن لە بگەڕێن زان هەر کەسە قاچاخچیەکان ئەوانەی کە ئیشی سلاح و دەمانچە شتەکەنی فرۆشن ڕێگە لەو کارە بگرن یان بیکەن. باشە ئەی شتێکی تر کە ڕاگەیاندنە تا چەند کاریگەری هەبووە لەسەر ئەم تاوانانە لە ئەم کۆمەڵگەی خۆمانە زۆر بن ڕای تۆ لەسەر ڕاگەیاندنەکان چی؟ وەڵای ڕاگەیاندنەکان ئیشی خۆیانەکەن ڕێنمایی بڵاوەکەنەوە خەڵک ئاگادارەکەن بەس سەروی ئەساسی سەرەکی ئیشەکە ئەوەیە کە حکومەت خۆی بەدەشنی بۆ بکە یاسا بەڵێ یاسا و حکومەت چون خەڵکی ئمڕۆ لە بازار ئازادە گەڕێودە هەموو شتێکە. باشە ئەبینی لە هەندێک کەناڵەوە کۆمەڵێک دراما پەخشەکرێ کە ڕەنگە لەناو دراماکە کۆمەڵێک تاوانی تیا ئەنجام بدرێت و ڕۆژانە پیشانی خەڵکە درێ. ئەم درامایانە تا چەند کاریگەری خراپی هەبووە لەسەر ئەوەی خەڵک فێری تاوانکردن بکەن؟ زۆر هەیە دراما ئیزا سەری بۆ نمونە سەحەری کوردی ئێران هەیە درامای کوردی لێرە دراماکانی زۆر مجتمع و کۆمەڵایەتیە مناسبە هیچ شتێکی ئەوەی تیا نییە کە مجتمعی کۆمەڵایەتی زەرەری لێ وەربگرێ. بەس ئەم دراما تورکیەکان درامای ئەوروپیانە زەری زۆرە بۆ کورد بۆ مشتەمەعی کوردەواری خۆمان. بەڵێ. وەڵا چارەسەر بەس حکومەتە. حکومەت ئەبێ ڕێگر بێت لەمانە کە حکومەتش ڕێگرنە و میلەتی دەسەڵاتێکی نییە. تاوانکردن لە ناو کۆمەڵگەی کوردیا زۆر بووە، بەرزبوونەوەی ڕێژەی تاوان هۆکار چی بوو؟ وەڵاهی گیانەکەم هەمووی ئەگەڕێتەوە بۆ قانون کە قانون نەبوو لە وڵاتە کە کەسێ نەبوو لێپرسینەوە بکات کەسێ نەبوو ئیجرائاتێ بکات کەسێ نە بەس بۆ فەقیرە. یانی پێت وایە یاسا سەروەر نییە؟ بەڵێ بەڵێ بە تەئکیدەوە هەموو کەسێک ئەزانێت کە یاسا سەروەر نەبوو هەموو شتێ ڕووئەدا لە ڕۆژانە. کە تۆ لە ماڵەکەی خۆت هەر لە باڵی خۆتەوە دەست پێ بکە کە کەسێ نەبوو بەرپرسێک نەبوو کەسێک نەبوو کە بڵێ وام بکە کەسێ نەبوو بڵێ بۆ مناڵەکانی خۆ لە مناڵەکانی خۆت دەست پێ بکەیت کە مناڵەکانی خۆ نەتوانی بڵێ ڕۆڵە گیان ئەوە مەکە ئەوە مەکە حکومەتیش یعنی باوکی میلەت کە باوکی میلەتیش نەیتوانی شتێ بکات لەگەڵ ڕێزمە بەرەڵایی دروستە بێت لە وڵاتە. باسی ڕاگەیاندنەکان بکەین تا چەند کاریگەری خراپیان هەبووە لەسەر ئەوەی خەڵک فێری تاوان بکەن هەندێک لە کەناڵەکان؟ وەڵاهی من هیچ شتێکی ناشرینی تێ نابینم وەکو کەناڵەکان. هیچ هیچ کەناڵێک نەک بڵێم ئێستا کەناڵی جەنابتان یا کەناڵی هەر کەناڵە با ناوی کەس نەبەم هیچ شتێکی ناشرینی تیا نابینم بەڵام بەنسبەت خوان هەمووی ئیشی خۆی ئەکات بەڵام بەداخەوە کە ئێستا بۆ نمونە بینی لە هەندێک کەناڵ دراما پێشکەش ئەکرێ بەڵێ بەڵێ هەندێک دراما هەیە لە ڕەنگە لەگەڵ شێوازی کۆمەڵگەی ئێمە نەگونجێ قسە چی دەیە لەسەر بە تەئکید ئەوە شتێکی بەعزێ کەناڵ هەیە بە ناوی کەس هیچ کەناڵێک نەبەین لەبەرئەوە جوان نییە. بەڵام هەندێک کەناڵیش هەیە بەڕاستی بەڕاستی بۆ کۆمەڵگای ئێمە ناشێت. ئێمە بە وڵاتێکی موسڵمانین نەک بە ناو بە کردەوەیش ئیتر نابێ ئەو شتانە بڵاو کرێت بەڵام بە قسەیش ئەوەنە قسە کرا بە قورئان هیچ. حکوومەت هەم ڕێگری لەو جۆرە کەناڵانە بکا هەم تاوان. حکومەت حکومەت خۆی دەستپێشخەرە بۆ وەزع حکومەت خۆی حەز بەو شتەیە کاکە حکومەت ئێستا شتێکی باش بووە شتێکی بۆ منە ڕوو لە ینی شتێکی باش بێ قەتەوە ناکە بەس شتێکی کە خراپ بوو ئەڵێ با پەرە بسێنێت. بەرزبوونەوەی ڕێژەی تاوان لە هەرێمی کوردستانە بۆ چی ئەگەڕێتەوە؟ ڕێژەی تاوان ئەکرێەوە بۆ چەند هۆکارە بیگەڕێنیتەوە سەرەتا لایەنی حکومەت دەستا هۆکاری یەکەمە لەوەی تاوانەکان ئەگەر پۆڵێنکەی ڕەنگە بەشێکی زۆری بگەڕێتەوە سەر ڕێژەی بێکاری ئەمڕۆ سێرەکەی ئاسی بژێوی لای تاک لای فەرد لای خێزان بە گشتی لە ئاستێکی زۆر خراپدایە. ئەمە سەرە کێشەیە بۆی تاک بیر لە تاوان بکاتەوە لە ئەنجامی ئەوەی کەوا تاک نەیتوانی ژیانی خۆی بەڕێوە ببا بێکاری بوو بێکاسپی بوو بیر لە شتی کە ئەکاتەوە شتەکەی کەش بەدیل بۆ ئەوە ئەوەیە کەوا ڕێگەی نایاسایی ئەگرێتە بەر ئەوش تاوانکردنە. وەکو پێشینان وتویانە شەڕ لە بێئیشی باشترە، ڕێک مەبەستەکە ئەوە بووە کە ئێستا هەلی کار بۆ گەنجان نییە، ئەوانیش لەو کاتە بەتاڵانەیە سەریان بۆ کاری خراپ دەرەچێ. باشە کەناڵەکانی ڕاگەیاندن تا چەند کاریگەریان هەبووە لەسەر ئەوەی ڕێژەی تاوان بەرز بێتەوە؟ بێگومان ئەوانیش ڕۆڵی خۆیان هەیە، زۆر جا من ئەوەم وتووە هەندێک تاوان هەیە دەکرێت ڕاستە دەکرێت کۆمەڵگەی لێ ئاگادار بکرێتەوە، بەڵام ناکرێت ڕاگەیاندن بەو شێوەیە گەورەی بکات، زۆر جار لە ڕێگەی پیشاندانی ئەم تاوانەوە جۆرێک لە ئاساییبوونەوە پیشانی هاوڵاتی دەدرێت، گەنجێک پیشان دەدرێت کەوا بە ئاسانی زۆر جەریئانە هێرش دەکاتە سەر گەنجێکی کە کە زۆر بێ تاوانە و دەیکوژێ و زۆر بێ ترس و بێخەم بۆی دەرئەچێ، ئەمە وا دەکات کەوا تەشجیعکردن بێ بۆ گەنجانێکی کە ئەم کارە دووبارە بکەنەوە، یانی جۆرێک لە نەترسی بوێری دروست ئەبێ لای گەنج کەوا دووبارە و سێبارە لە حاڵەتێکەوە ببێ بە دیاردە ئەم شتە. بۆیە تۆ پرسیارێکت کرد لەوەی کەوا پەندێکی کوردەواریە کەوا دەڵێ شەڕ لە بەتاڵی باشتە من زۆر جار ڕەفزی ئەوە دەکەم و هەندێک قسەیە لە ڕاستیار دەماودەم ماوەتەوە گینا بە هیچ شێوەیەک شەڕ لە بەتاڵی باشتر نییە ئەم قسەیە هیچ ئەساسێکی نییە ڕاستە قسەی باو باپیرانمانە ڕەنگە ساڵانێک هاتبێت ئەم قسەیە دەماودەم بەڵام هەرگیز ئەمە ئەوە ناگەیەنێت تۆ لە بەتاڵیدا پەنا بۆ شەڕ ببەی ئەوش شەڕێکەوە دەستدرێژی بێ بۆ سەر ژیانی کەسێک واتە کەسێکی بێتاوان بیانوو پاساو ئەوە بێ کەوا تۆ بێکاری بێ حاڵی ژیانی کەسێک بخەیتە مەترسیەوە ژیان لە کەسێک بسێنیتەوە لە پێناو ئەوەی ژیانی خۆت دابین بکەیت. بۆچی ئێستا تاوان لە هەرێمی کوردستانا بەرز بۆتەوە خەڵک ئەبینین خەڵک ئەکوژێ دزی ئەکرێ قۆڵی خەڵک ئەبڕدرێ بۆچی خەڵک فێری ئەم تاوانانە بۆ ئێستا؟ وەڵا زۆربەی ئەو تاوانانە ئەگەرێتەوە بۆ ئەو کەسانەی کەوا گەنجن ئەم گەنجە بێکارە یەک دووهەمینی ئەم گەنجە حەشیشەیەکی زۆر هاتۆتە وڵاتە بڵاوەی پێکراوە ئەم زەلامانە هەمووی سەرکێش بووە مەست بوون یاوەکو لە شەوان لە دوکانەکانە ئەمێنن و نێرگەلە و ئەمانە دەچن هەمووی خەیاڵی ئەبێت یەتە سەر ئەوەی کەوا تەحەمولی قسەیەکی پێ نیە کەوا لەگەڵ زەلامێک بیکات ئەم قسە تەحەمولی قسەکە بکا کابراش بە شێوەی ترێک ئەم بە شێوەی تر تێگەیە. پەنا بۆ ئەوە بدا هەڵەکوتێتە سەر یا بە چەقۆ یا بە دەمانچە پەلاماری ئەیاتێک کە پەلاماریش دابێکە شتەکە قووڵە بێتەوە بەڵام نابێ لە حەدیشا کەناڵەکان ئەم جۆرە شتانە هەمووی وازع کەن ناو خەڵکا ئەبێ ئەم شتە شارەوە بێ لەبەرۆ لە شوێنانێکی تر لە شوێنانێکی تر نەڵێن بەخوا لە فڵان جێگە ئەوە کرا ئەگەر شتەکە داخراو بێ خەڵک زۆر پەنا بۆ ئەوە نابا ئەو ئەڵێ ئەوەیان کرد عەفو کرا. کۆمەڵێک لەوانەیە وەکو لوجنەیەکی عەشائیری خۆمان هەیە وەکو ڕئیس عەشرەتەکان ئەڵێن کاکە هەق نەبێ مە ئیشەکە بۆ جێبەجێکن ئەڕۆن چەند کەسێک وە ئەچن لای کابرا ئەڵێن کاکە ئەم کوڕە ئەمەی کردووە و تۆ پیاو بە عەفوی کە دەی بابە تۆ مەعنای ئەم کەسانە ئەبێ بدرێ بە دادگا نەک بدرێ بە لوجنەیەکی عەشایری لوجنە عەشایرەکەیش هەر بێ باشە بۆ کێشەی بچووک بەڵام لوجنە عەشایرەکە هەڵئەسێ کارئاسانیەکە بۆ ئەو گەنجانە کەوا چتی زۆر ناڕەحەتەکەن ئەڕۆن و بەلای کابرا ئەڵێن ئیشەکەمان بۆ کردی. یانی تۆ پێت وایە ئەو کەسانەی کە تاوان ئەکەن خەڵک ئەکوژن بە سوڵحی عەشایەری عەفوو نەکرێن بەلکو سزای خۆیان وەربگرن لە بەرامبەر سزای خۆیان وەربگرن جارێ تر خەڵک دووبارەی ناکاتەوە بەڵام ئەکو ئەگەر سوڵحی عەشایەریەکە نەبێ ئەگەر درا بە قانوون قانوون ئیجرائاتی کرد ئەوانیش ناتوانن ئەو کێشەیە زۆر دووبارە بکەنەوە بەڵام وەکو تێتە سەرەوەی ئەوانە ئەو عەشایەرانە کە ئەو شتەکەن ئەو ڕێچ عەشرەتانە یا ئەو لیژنەی ئەو شتەکە تێتە سەر ئەوەی کەوا دیفاع لە تاوانبارەکە هەقی بێ تاوانەکە ئەفەوتێنێ دیفاع لە تاوانبارەکە کە کابرای تاوانبار کارئاسانی بۆ کە ئەوش بۆی دەرئەچێت و بەش ئەڵێ کاکە وا عەفوم کرد ماڵ و مناڵی ڕەنجی بێوەرە بێ ئەکەوێ بەسەر باوکیا بەسەر دایکیا بەسەر کەسوکاریا کۆمەڵێ مناڵ دوانە سەرگەردانە بێت ئەمە گەرەتە هۆی ئەوەی بەڵام ئەکۆ گەر بە قانون بێ بدرێ بە قانون ئەمڕۆ قانون یاسایە ئەوە مەحکەمەمان هەیە پۆلیسمان هەیە شتمان هەیە کاکە گیان فەرموو ئیشەکەی من لە عەشایەری ناڕوا عەشایەر لەبەرئەوە هیچ بەڵگەیەکی بەدەستەوە نییە ڕۆژێ لە ڕۆژان ئەوەلیاتێک کەوا بڵێ من ئەم ئەوەلیاتم پێ لە فلان ڕۆژە من لێم قەوما ئەمەم بۆ کراوە یا بڵێ من ئەمەمان بۆ کردووی هیچ ئەوەلیاتێک نییە ئەچێتە قانون ئەڵێ من زەلامەکەم کوژراوە ئەڵێ کوا ئەوەلیاتە نیمە ئەی چۆن وەڵا حەلی عەشایەریم کرد ئەڵێ دەبڕۆ لە عەشایەری لێونە ئیشی خۆ جێبەجێ بکە ئەگەرێتەوە بۆ دادگا ئەگەر دادگا بێ مستەمسەکە بەدەستەوەیە قەرنێک ئەتوانی دیفاع لە خۆ بکەی بۆ ماوەی قەرنێک. حکومەت ئەبێ ڕێگر بێت لەمانە کە حکومەتیش ڕێگر نەو میللەتی دەسەڵاتێکی نییە. ئاستی بژێوی لای تاک لای فەرد لای خێزان بە گشتی لە ئاستێکی زۆر خراپدایە ئەمە سەرە کێشەیە بۆی تاک بیر لە تاوان بکاتەوە. حکومەت خۆی دەستپێشخەرە بۆ وەزع، حکومەت خۆی حەز بەو شتەیە ئەکات. حەشیشەیەکی زۆر هاتۆتە وڵاتە بڵاوەی پێکراوە ئەم زەلامانە هەمووی سەرکێش بووە مەست بوون. غیابی قانون و یاسا و لێپرسینەوەی. بڵاوبوونەوەی چەکە. کابرا تاوانی ئەکا کۆمەڵێک کەس ئەبەن سەیەکەی عەفوی ئەکەن شایانی عەفوکردن نییە بەڵام عەفوی ئەکەن کابرا دووبارە هەوڵەداتەوە بۆی ئەچێت دەما بڵێن بە کوردی وتەنی بۆی ئەچێتە سەر. فێری هەموو شتێکمان ئەکا فێری مادەی هۆشبەریان کردین چۆنی بشاری نۆ چۆنی دەرکەی لە بنی سەیارە هەوڵ هەموو شوێنێکە خۆیان پێشان دەدەن ئەڵێن ئاوا بیکە و ئاوا بیکە ئەی نابین لە کەناڵەکانە. گەنج بەتاڵ بوو کوێی هەیە کافتریا ئەچێ بۆ کافتریا لەوێوە کە پارەی پێ نەما بیر لە هەموو شتێک ئەکاتەوە. ئەبینین لە هەفتەی پێشوو بینیمان هەرزەکارێک لە بەنزینخانەیەکە دەمانچەیەک دەرەکات و شاگردی بەنزینخانەکە ئەکوژێت. هۆکارەکانی؟ هۆکاری چییە ڕێژەی تاوان ئێستا لە هەرێمی کوردستانە بە ڕادەیەکی زۆر بەرز بۆتەوە؟ بێکاری بێ ئیشی یەعنی چی؟ بەخێراتنتان ئەکەم. ڕاستی ئەو پرسیارانە کەسانی پسپۆڕ و شارەزا بێ وەڵامی بدەنەوە یانی ئەوانەی کەسانی قاڵبووی ناو لایەنی کۆمەڵناسین یا دەروونناسی کۆمەڵایەتی یانە شارەزان لەو بوارە من بۆ خۆم مامۆستای مامۆستای زمان و ئەدەبیاتم بەڕاستی ینی من شەرک و هاوڵاتێکی ئاسایی لە فەیسبووکە لە هەواڵەکان ئاگام لەو ڕووداوە نابێ تەنها ئێوەمان لەسەر جار وای خەفەتێک کە خۆی یا بێتاقەت ئەبی یا هەست بە کەسەر و بە ناخۆشیێک ئەەکەی بۆ ئەو ڕووداوانە. ئێستا ئەبینین لە هەندێک کەناڵەوە کۆمەڵی دراما پەخشەکرێ بەڕای تۆ ئەم درامایە تاوان فێری هەرزەکارەکان ناکات تاوەکو ئەو شێوازە تاوانانە دووبارە بکەنەوە لە ژیانی واقعی خۆیانە؟ بڕوام نییە فلی ئەو فیلمانەی کە ئەکشنە بە کوردی باشتر بیڵێن ئەکشن کە فیلمە و جەنگە و بە کوردی ئاسای خۆمانڵێ عسابە فیلمی عساب و ئەو شتانە. من بۆ خۆم بینەرێکی تەواوی ئەو شتانم بەڕاستی هەر لە مناڵی تەماشای فیلمی ئەکشنیش دەکەم بە تایبەتی فیلمی ئەمریکی وای لێ نەکردوم بدەم لە کەسێک قەناعەتم نییە فیلمەکان ئاراستەی کۆمەڵگا بکەن بەو شێوازێک کە مەسەن باسەکرێ زۆر جار بە پێچەوانەوە فی ئەم ئەم درامانە کە پیشانە دری ئەم زنجیرانە زیاتر خەڵک بۆ مۆدیل و فاشیۆن و بۆ جلوبەرگ زیاتر لەوانەیە کاریگەری هەبێ بەڵام بۆ جەریمە وەکو جەریمە ئەوە بەڕاستی ئەکرێ زیاتر قسەی لەسەر بکرێ. ئایا هۆکاری ئەوەی چییە کە ئێستا تاوان نەکرێت؟ ئەگەر بڵێین بێکارییە، خۆ بەشێکی زۆری ئەوانەی کە تاوان ئەکەن بێکار نین. مەسەن بۆ نمونە لە هەولێر ئابیستین لە هەولێر ئابیستین کەسێک مەسەن کوڕی بەرپرسێکە گولانە بە کەسێکەوە خۆ بێ بێکار نییە وەکە سەرمایەداریشە وا نییە. تەماشاقی کەسانێک خەڵکیان اختطاف کردووە خۆ بێکاریش نەبوون. مەسەلەن ئەوەی کە ئەم دوایە وان هەموویان کاریان نەبووە بگرن لەوان کارمەندیش بوون. یعنی هۆکاری زۆرە هۆکارەکەشی چییە؟ هۆکارەکەشی غیابی قانون و یاسا و لێپرسینەوەی بڵاوبوونەوەی چەکە. بۆ منە زۆر لێپرساوەکان ئەبینین هەرێکێکیان 40 50 پاسەوانیان هەیە ئەم 40 50 پاسەوانە هەرێکیان دەمانچەیان پێیە شتیان پێیە یە زۆر جا مخەوەل کراون لە شوێنەکانە بە بێیاسایی کار بکەن. باسی شتێکت کرد ئێستا ئەبینین ئەو هەرزەکارە باس تەبیعیە ئەو هەرزەکارە بە ئاسانی دەستی گەشتووە بە دەمانچەیەک ئەو هەرزەکارە بەکارێنێ ئەمە بڵاوبوونەوەی ئەم چەکانە زۆر بە ئاسانی و ئەوەی کە هەرزەکارێک بە ئاسانی دەستیەکەوێت ئەمە هۆکار نییە بۆ ئەوەی بە ئاسانتر ئەم تاوانانە ئەنجام بدرێت؟ گومانی تیا نیە، من لە 91ەوە هەر لە سەردەمی ڕژێمی سەدامەوە کە چەکی دا بە دەستی خەڵکەوە تا ئێستا تاوان ئەکرێ. یانی ئێستا خەڵکێک خۆی باشە کە تاوان ناکا. یانی تۆ سەدام لە ڕژێمی پێشوو هەر لە سەرەتای حەفتاکان و هەشتاکانەوە کۆتای حەفتاکان و سەرەتای هەشتاکان خەڵکی چەکدار کرد بە ناوی پرۆژەی فورسان، ئەوە موستەشارەکانی دروست کرد، چەکی دا بە دەست خەڵکەوە، لادێکانی هێنایە خوارەوە. هەر لەو کاتەوە ئەو شەڕی نێوان خێڵەکانی دروست کرد وردە وردە تۆڵە دروست بوو وردە وردە تا ئێستاش پاشماوەی ئەو جەنگ ئەو شەڕی عەشرەتانە تا ئێستاش ماوە کە هاتین ڕاپەڕینیش ڕاپەڕین نەیتوانی مۆدیلێکی باشتر لەوەی پێش خۆی دروست بکە بگرە بە پێچەوانە ئەمان هاتن خەڵکیان چەکدار کرد. شتێکی کە بینین عەفو شتێکی کە بینین زۆر کە کاتێک کەسێک تاوانێکە بەبێ ئەوەی بچێتە بەردەم یاسا لیژنەیەکی با بڵێین عەشایری پێکەێنرێت ئەچن بۆ سوڵحی عەشایری ڕەنگە بەم بەم سۆڵحکردنە کەسەکە عەفو بکرێت ئەمە کاریگەری هەبوو لەسەرەوەی خەڵکێک چاو لەمە بکە بیر لەوە بکات و کە تاوانێک کات دوایی بە عەشایری حەلیە گومانی تیا نییە دەستەواژەیەکی کۆنە لە ناو عەشرەتە ئەڵێ بڕۆ بیکوژەکی 500 نارمان بەرەکەوێ ئەمە خۆی بۆ خۆی یەکێک غیابی دەسەڵات غیا دەسەڵات چۆن غیابە خەڵک خۆی مافی قانونی خۆی نازانێ هەر ئەو خەڵکە کە تاوانەکەی بەرامبەر کراوە هەر ئەو خەڵکە خۆی لە تاوانەکە تاوانی بەرامبەر خۆشە بێ لەبەر ئەوەی زۆر جار تەماحی پارەکە ئەیگرێ یاخود ئەڵێ با من کێشەکەم کۆتایی بێ ئیتر بە دوای قەیاسا نەچم. یاساش کۆمەڵێ خاڵی وای نییە یارمەتیدەری ستەملێکراو بێ بۆ ئەوەی بتوانێ مافەکەی خۆی وەربگرێ. ئەمە خۆی بۆ خۆی پێویستە پیپاچوونەی بە یاساکانی تاوان. ئەوە وا لێکە کە مەسە یارمەتیدەری من بێ کە بڵێم تاوانەکەی خۆم یا مەسەلەن تۆڵەی خۆم بکەمەوە یاخۆد بڵێم مافی نەک تۆڵە لە یاسا شتێک نیە بە ناوی تۆڵە شتێکە پێ وترێ ماف من دەستدرێژیم کراوەتە سەر مافی خۆم وەرەگرم ئەبێ یاسا بەرپرس بێ ئەویش ڕۆڵی داواکاری گشتیە داواکاری گشتی بەرگری لە مافی خەڵک ناکا ئەگەر بەرگری لە مافی خەڵک کردا داواکاری گشتی سەر هەر بوونی نەماوە هەر بوونی نییە بوونی نییە ئیتر ئەمەش دیاردەی بڵاوبوونەوەی چەکیش خۆ دەزانین لە ڕاپەڕینەوە لە ماوەیەک بۆ ڕاستی نەما. لە دوای ئەم شەڕی داعش و لە دوای ئەوەی کە ململانێی حزبەکان و دەسەڵات و هەمانە بڵاوبوونەوەی چەک بە وەکو دیاری پێشکەش بە ئەو و بە ئەو لێپرسراوەکان زیاتر پاسەوان و شتیان کۆکردەوە ئەمەش یارمەتی دەرەکە زۆر جاریش دەبینین بەنا بێکاریش لەوانەیە هۆکارێک بێ ئەوەیە هەروەک پێشتر وتم کەسانی پسپۆڕ و شارەزاتر ئەکرێ قسە لەسەر ئەم بکەن. کۆمەڵگەی ئێمە تاوانێک ئەنجامەدا دیارە کێشەیەکی هەیە لە پەروەردەکە ئایا پەروەردەی ئێمە لە کوێوە سەرچاوە گرێ پەروەردەکەمان تەلەفزیۆن زۆر تاسیری لەسەر پەروەردەمان هەیە دایک و باوک تاسیری هەیە کۆمەڵگە تاسیری چ شتێک سەرچاوی پەروەردەی ئێمەی بە دەرەجەیە؟ وەڵای پەروەردە بواری زۆرە لەلایەن پەروەردەی ئاینی هەیە و پەروەردەیەکی باش و ئەخلاقی ئەو کەسانی کە لە ڕێگای ئاینەوە پەروەردە بکرێن بەڵام پەروەردەی ئێستا سیستەمی ئێستاکەوە ئەنتەرنێت و ئەم وەسایلانی کە ئێستا هەیە گەنجانی مەشغوڵ کردووە ناخەون ئیسراحەت ناکەن پشوو نادەن بۆتە هۆی تێکدانی چۆن بڵێی هەڵسوکەوتیان لەناو کۆمەڵگای ئەوە زیاتر تەسی کردووە. پێت وایە ئەنتەرنێت و تۆڕە کۆمەڵایەتیەکان سەرچاوەی سەرەکی پەروەردەی ئێمەن ئێستا؟ وەڵا ئێستا زۆربەی ئەکسەرێت لێوە گەنجەکانمان لێوە هین وەرەگرن لێوە پەروەردە دەکەن بە زۆر. باشترین شوێن بۆ پەروەردەکردن کوێ بەڕای؟ وەڵی پەروەردە وەکو من لە تەمەنی من ئەم پێم باشە گەڕانەوە بۆ لای لە ڕێگا ئاینەوە دیگرت ئەخلاقی مزگەوت و ئاین و ئەو شتە. کەناڵەکانی ڕاگەیاندن تاسیریان هەبووە لەسەرەوەی ئەم تاوانانە؟ زۆر زۆریش تاسیری هەیە چۆن تاسیری نییە؟ باشە کێ بێ ڕێگری بکات لەسەرەوەی کە ئەم شێواز حکومەت بێ؟ بۆچی نابێ؟ خۆ من نابێ ڕێگری بکەم. باشە حکومەت بۆ نایەت لێپرسینەوە لەو کەسانە بکات کە ئەم تاوانانە ئەنجام ئەدەن؟ وەڵی ئەوە کەوتەتە ئەستۆی خۆی بۆ ناپرسێتەوە ئەوەیان نازانم. ئێستا ئەبینین هەندێک کەس هەیە تاوانەکە ئەنجام ئەدەن دوای مدەیەک هەر لە بازاڕا سوڕێنەوە ئەمە نابێتە هۆی خەڵکێک بیر لەوە بکاتەوە ئەمیش تاوان بکات؟ مدەی پێش تاکە مەجموعەی خەڵک گیرا زەلام وای وە 15 ڕۆژ غەرا حکوم نەدریاوە لەسەر چی لەسەر تریاک و مخدرات گیراوە لەسەر چی گیراوە؟ بەرەڵایش کراون هەر ناو شەرا سوڕێنەوە. باشە بۆ بەرەڵا ئەکرێ ئەم جۆرە کەسانە؟ ئەوەیان ئاید بە پەیوەندی بە حکومەتەوەیە حکومەتەکە ئایا بۆ بەرەڵایەکە تێناگەم لێی. باشە ئەو مادە هۆشبەرانە مادە هۆشبەرەکان کە باست کرد ئەبنە هۆکار بۆی خەڵک پەل بکێشێ بۆ تاوانی تر؟ شتێکیش هەموو شتێکیش ئەگرێتەوە چۆن نایگرێتەوە کاتێ مەحتا دەبێ دینارێکی پێ نییە چۆن پێی بکە هەڵبەتە لە قۆڵی منە تو ئەبڕێ منە تو ئەکوژێ لەسەرەوەی کە شتێ پێیا بکە و بیخوات هۆکارە هەموو شتێ هۆکارە بۆی. ئەی ئەگەر حکومەت بەدوای ئەم شتانە نەچێت خەڵک لە بەرامبەرا چی بکا باشتر؟ خەڵک وەڵی خەڵک دەسەڵاتی نەماوە خەڵک خەڵک چی بکە هیچی پێ ناگرێ خەڵک کە من حکومەتەکە هیچ پێ نەکرێ من چیم پێگرێ هیچم پێگرێ لێپرسینەوەی نییە تەواوەتی بەدواچوونی ناکات. هۆکاری زۆربوونی تاوان چییە بە ڕای تۆ؟ وەڵای هۆکاری تاوان دیارە یانی کەمتەرخەمی حکومەتەکەیە. یانی قانون و یاسا نییە بە ڕای تۆ؟ قانون و یاسا نییە قەت گەر بوایە ئاوا نەبوو. باشە حکومەت بۆ لێپرسینەوە ناکات یانی هۆکارەکەی بۆ چیە؟ وەڵای ئەم فرە حیزبیە وای کردووە کەسی کاغەزی کەس ناخوێنێتەوە هەر کەس بە کەیفی خۆی کەس نییە لە کەس پرسێتەوە یانی ئێستا ئیمڕۆ من تاوانێک ئەکەم ئەڕوا هەروەها ئەڕوات کەس نیە لێم بپرسێتەوە یەکێ تری چاو لەم نەکارێ کات و ئاوایە. باشە شتێکی کە کە باس ئەکرێ کەناڵەکانی ڕاگەیاندنن دراماکانن تا چەندێک تاسیریان هەیە لەسەر ئەوەی خەڵک فێری تاوان. وەڵڵاهی هەیەتی ئەویش ئەگەر بڵێ نییە هەیەتی چون ئەڵێ ئەڵێ ئەم تاوانە وەها کرێ وەها کرێ ئەمە کەن وەگن هیچیش ناکەن کە هیچیان نەکرد ئەوە زیاکە تاوانەکە. باشە ئەی سوڵحی عەشایەری تا چەندێک تاسیری هەبووە لەسەر ئەوەی تاوانکردن زۆر بێ کەسێک کەسێک ئەکوژێ بە سوڵحی عەشایەری بۆی حەلەکەن. بۆی حەلەکەن بەڵێ کابرا سجنە گیراوە تاوان هینەکە خۆی فڕێدادە ماڵێکەوە چێ سوڵحەکەی بۆ ئەکات و بەری ئەدەن کە بەریان دا مانای ئەو تاوانە هەر زیا ئەکاتەوە. پێت وایە سوڵحی عەشایەری کێشەی دروست شتێکی چاک نییە بە ڕای من شتێکی باش نییە ئەگەر حکوومەتەکە لێپرسینەوەی تەواو بکا ئەگەر نەیشیکا خەڵک مەجبوورە پەنا بۆ بۆ خەڵک. کەواتە بە ڕای تۆ ئەبێ حکوومەت گوێ بۆ سوڵحی عەشایەری نەگرێ نەیگرێ بەڵام خۆی ئیشی یاسایی و قانوونی بکا. خۆی بیکات گوێ بۆ ئەوان نەگرێ. یەکەم هۆکاری دارایی و قەیرانە، دووەم هۆکاری تۆڕە کۆمەڵایەتەکان بە خراپ بەکارهێنانێتی. یانی ئەنتەرنێت و فەیسبوک و ئینستاگرام ئەمانە کاریگەریان هەبوو؟ ئەی ئەو یاری game انە زۆر بەیان کە یکەن بۆ شتی زیاتر یعنی تۆ بۆ کات بەسەربردن خەڵک بەکارێنێ بەڵام لێرە بۆ وا بەکارێنن بەیانی ئەچن بە شێوەیەکی کرداری ئەنجامێدن بەڵێ بە شێوەیەکی ڕکرداری خۆی ئەنجامیە نەکەوەی کە بڵێن لە یاری و لەگەڵ کۆمەڵێک کەسیکا لە تۆڕە کۆمەڵایەتەکان بەکاری بێن. ئەی سیاسا و قانون و ئەمانە لە هەرێمی کوردستانە تا چەند ڕێگری کردووە لەسەرەوەی ئەم تاوانانە دووبارە نەبنەوە ئەنجام نەدرێن؟ یاسا ڕێگرێکی وای نەکردووە ئەگەر بکرایە بەم شێوە نەبوو. یاسا هەیە لەسەر کاغەز یاسا زۆرە بەڵام پەیڕەوکردنی کەمە. ئەی بە کرداری تاوانبارەکان بە سزا ناگەیەنرێن؟ ئەگەر بشگەیەنرێن بەو شێوازە نییە. باشە سوڵحی عەشایەری تا چەند کاریگەری خراپی هەبووە لەسەر ئەوەی خەڵک سڵ نەکاتەوە لە تاوانکردن؟ سوڵحی عەشایەری کەوێتە پێی کەسەکان. بۆ نمونە ئێستا هەنێ سوڵحی عەشایەری کراوە زۆر زۆر سوودیشی لێ بینراوە کەسەکان بە حەقی خۆی گەیانوە کابرا تاوانێکی کردووە بۆ نمونە بە پێی تاوانەکە ئیجراتیان لەگەڵا کردووە سوڵحیش کراوە بە سوڵحی عەشایەری بەڵام هەنێ سوڵحیش هەیە کۆمەڵێک کابرا تاوانیەکە کۆمەڵێک کەسە بن سێکەی عەفویەکەن شایانی عەفوکردن نییە بەڵام عەفویەکەن کابرا دووبارە هەوڵەدات و بۆی ئەچێت دەما بڵێن بە کوردیوتەنی بۆی ئەچێتە سەر بۆ نە بەیانی من تاوانیەکەم بە شێوەیەکی ئاسایی لەو تاوانە قوتارمە بێ بۆ جاری دووەم دووبارە هەوڵەدەمەوە بڵێم هەم دووبارە بۆم قوتارە بێتەوە. کەناڵەکانی ڕاگەیاندن تاسیریان هەبووە لەسەر ئەوەی خەڵک فێری تاوان بکەن دراماکان ئەم جۆرە شتانە؟ کەناڵ ناکرێ بڵێ هەموو کەناڵێ وانە کۆمەڵە کەناڵێ زۆر زۆر بەرنامەی جوانیش پێشکەشەکەن بەڵام ئەم درامانە بە تایبەتی درامای تورکیسە کەناڵی کوردی نەماوە تورکیوە وانە هەر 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 تورکیە درخۆ هیچ درامایەکی تیانە تەبعەن تۆش هەنێ دراما هەیە بە تایبەتی کەس بڵین عایلەش دەورە بینێ ونە بەرنامەیەک ئەڵێ خوار تەمەنی بەونە 18 ساڵ سەیری نەکا 16 ساڵ سەیری نەکا سەیرەکەی خوار 5 ساڵیش بە دو سعات لەگەڵ دایک و باوکێ دانیشە سەیری بەرنامەکەکە وان نییە تەبعەن ڕێگری لێ ناکرێ ئەگەنا لێ بکرێ ئەویش سەیرەکەی مناڵێکە ما پێشووتر سەیر دەکرد هەنێ فلیم هەبوو. تیر و کەوان و باسی مێژووی کۆنێ کرد بەکارێنا مناڵ لە کۆڵانە هەموویەکی تیر و کەوانێکی پێ بوو سەیر دەکرد بە شێوازێکی ئەحتاری بازام بیستومە کە مناڵیش ئازاری پێگەیشتەوە لە کۆڵانە یاریان کردووە شتەکانیان دووبارە کردوێتەوە. ئەوەی کە زۆر جار ئەبینین لە ناو کۆمەڵگەی ئێمە تاوانێک ئەنجام ئەدرێت هەندێ جار شێوازی تاوانەکە نامۆیە بە کۆمەڵگای ئێمە کاتێک کە ورد دەبنەوە لێکوڵینەوە لە شێوازی تاوانەکە ئەکەن دەبینین لە یەکێک لە دراماکانەوە ئەم شێوازە تاوانە بینراوە کەسێک هاتووە یاخود هەرزەکارێک هاتووە ئەم تاوانەی بە شێوازی دراماکە دووبارە کردوێتەوە بۆیە هۆکارێک کە ئەبێتە هۆیەوەی ئەم شێوازە تاوانە تازانەی لە هەرێمی کوردستان بینین لە کۆمەڵگەی خۆمان بینین ڕەنگە بگەڕێتەوە بۆ ئەوەی کە لە دراماکانەوە شێوازی تاوانی نوێ پیشانی ئەو هەرزەکارانە ئەدرێت. حکومەت ئەبێ ڕێگر بێت لەمانە کە حکومەتیش ڕێگر نە و میللەتی دەسەڵاتێکی نییە. ئاستی بژێوی لای تاک، لای فەرد، لای خێزان بە گشتی لە ئاستێکی زۆر خراپدایە. ئەمە سەرەکێشەیە بۆ ئەوەی تاک بیر لە تاوان بکاتەوە. حکومەت خۆی دەستپێشخەرە بۆ وەزع، حکومەت خۆی حەز بەو شتەیە کات. حەشیشەیەکی زۆر هاتۆتە وڵاتە بڵاوەی پێکراوە ئەم زەلامانە هەمووی سەرکێش بووە مەست بوون. غیابی قانون و یاسا و لێپرسینەوەی. بڵاوبوونەوەی چەکە. کابرا تاوانی ئەکا کۆمەڵێک کەس ئەبەن سەیەکەی عەفوی ئەکەن شایانی عەفوکردن نییە بەڵام عەفوی ئەکەن کابرا دووبارە هەوڵەدات و بۆی ئەچێت دەما بڵێن بە کوردی وتەنی بۆی ئەچێتە سەر. فێری هەموو شتێکمان ئەکا فێری مادەی هۆشبەریان کردین چۆنی بشارینەوە چۆنی دەرکەین لە بنی سەیارە هەوڵ هەموو شوێنێکە خۆیان پێشان دەدەن ڵێ ئاوا بیکە و ئاوا بیکە ئەی نابین لە کەناڵەکانە. گەنج بەتاڵ بوو کوێی هەیە کافتریا ئەچێ بۆ کافتریا لەوێوە کە پارەی پێ نەما بیر لە هەموو شتێک ئەکاتەوە. ئێستا بینین ڕۆژ بە ڕۆژ تاوان زیاترە بێت لەناو کۆمەڵگەی ئێمە. جاران لەو کاتەی ئێوە با بڵێین تەمەنتان گەنج بوو ئەم جۆرە تاوانانە زۆر قورس بوو. کەسێک کەسێکی بکوشتایە زۆر قورس بوو لای خەڵک. بەڵام ئێستا بینین شێوازی تاوانکردن زۆر بوو و زۆر بە ئاسانیش بۆ ئەچێتە سەر. هۆکار چیە ئێستا ئەوەنە تاوان زۆر بوو؟ ئەم تاوانە لە کاتی ئێمە خەڵک هەر کەم و خەڵک هەر کەمە کوژرا. ئەم بازاڕە تۆ ئەبینی 50 کەسی تیا نەبسوڕێتەوە. خەڵک زۆر بووە، تاوان زۆر بووە، خەڵکیش تەربیەتی عایلەیش هەر تەئسیر ئەکاتە سەر مناڵ و ئەمانە دوای ئەوە وەڵڵاهی چی تەسیری کردە نازانم بڵێم چی تەسیری کردە نەبوون نییە بێداریە بێتاقەتیە خەڵک ئەم هەموو شتانەی هەیە تر خەڵک دوای بێکاری تاسیری لەسەر گەنجەکاندان تا حدێ هەیەتی بێکاری تەسیری هەیە لەسەری خەڵکیش هەیە تر تحملی نییە کاکە بۆ دوو قسە بۆ یەک دەقیقە قەت ئەکاتە تووشی خۆیەوە تەنها یەک دەقیقە بێتە تەحەمول بکە تووشی هیچ مشکیلێ نابێت یەک دەقیقە. باشە ئەی کەناڵەکانی ڕاگەیاندن و دراما و ئەمانە تاسیری هەبووە لەسەر ئەوەی خەڵک یان هەرزەکار فێری تاوان بکات؟ ئەو فێری هەموو شتێکمان ئەکا فێری مادەی هۆشبەریان کردین چۆنی بشارینەوە چۆنی دەرکەین لە بنی سەیارە هەوڵ هەموو شوێنێکە خۆیان پێشان دەدەن ڵێ ئاوا بیکە و ئاوا بیکە ئەی نابین لە کەناڵەکانە هەموو کەناڵە تورکیان دەری ناکە هەتا ئێرانەکانیش پێشان دەدا ڵێ ئاوا بیکە و ئاوا بیکە. حتا مادە هۆشبەرەکان خۆیان پێشان دەدەن ئێمە کەی زانیومان. شتێکی دیکە قانون و یاسا سەروەر نەبوون ئەمانە تاسیری هەبووە لەسەر ئەوەی خەڵک تاوان بکا و بە ئاسانی بۆی دەرچێ؟ خۆی تاسیری هەیە چۆن نیەتی ئەگەر هەموو کەسی وەکو یاسا سەروەری و هەموو کەسی وەکو یەک محاسبە بکرێ بەخوا کەس ناتوانێ بکرێ خەڵکی گیرێ خەڵکی گیرێ لەسەر دزی ئێوارە گیرێ بەیانی دەنی بەر بووە لێرە. ئەلێن گیریا بە دزی و نایزانی کێیە. باشە سوڵحی عەشایەری چەنێک تاسیری خراپی هەبووە لەسەر ئەوەی تاوانبار بە ئاسانی بۆی دەرچێت؟ وەڵاهی خۆ سوڵحی عەشایەری خۆی ئەگەر یاسا بێ سوڵحی عەشایەری نەگەرەکە ئەگەر سوڵحی عەشایەریش نەبێ خەڵک هەر نیشێتە یەک یەکجاری تا حدێک دەوریشی هەیە بۆ خەڵک ئاشتکردن و دەوری هەیە ئەگەر سوڵحی عەشایەری نەبێ ئەگەر یاسا سەروەر بێ سوڵحی عەشایەری ناوێ ئەگەر یاسا نەبێ وەڵا سوڵحی عەشایەری نەبێ خەڵک یەکجاری نیشێتە یەک خراپترە. یەکەم بۆ بەتاڵی گەنجان بێکاریە. هۆکار چییە بێکاری ڕێژەی تاوان بەرزەکاتەوە ینی لە چ حاڵەتێک؟ ئەگەر گەنجێک هەشت سەعات مەشغوڵ بێ بە کارێکەوە دوایە ڕۆشتەوە ماڵمانوە پێویستی بە ئیسراحەتە ناچێت لە کافتریاگە دانیشێ و بەتاڵ بێ یا بێ لە بازاڕا بەتاڵ بێ بۆ خۆی بسوڕێت. یانی کاتی بەتاڵی بۆ نامێنێتەوە بیر لە شتی خراپ بکات. کاتی بەتاڵی زۆر کەم ئەبێتەوە ئیتر ئەو کاتە بەتاڵانەیش نایپەرژێتە سەرەوە بیر لە شتی خراپ بکات. ڕایکێشێ بۆ کافتریاکان. باشە زۆربوونی کافتریا و نێرگەلە خانەوەمانە کاریگەری هەبووە لەسەرەوەی هەرزەکار فێری تاوان بکات؟ خۆی ئەوە نەک کاریگەری ئەوەش هۆکارێکە ئەوەش یەکێکە لە هۆکارەکان تۆ کە گەنج بەتاڵ بوو کوێی هەیە کافتریا ئەچێ بۆ کافتریا لەوێوە کە پارەی پێ نەما بیر لە هەموو شتێکاتەوە مەبەست بۆ نیە کافتریاکان هەمویان خراپن یا هەرکی ڕۆشە کافتریاوە خراپ مەبەستم ئەوە نیە بەڵام ئەوش هۆکارێکە بەڵام بە دەرەجە یەک چەندێک کەناڵی ڕاگەیاندن تاسیری بووە لەسەر ئەم. شێوازی تاوانە؟ بە تەئکید کۆمەڵێک کەناڵ هەیە هیچ ڕەبتێکی لەگەڵ کۆمەڵگە و دابونەریتی کوردا نییە بە هیچ شێوەیەک. ئەوانە هۆکارن، بێکاری هۆکارە. لەسەر ئەو کەناڵانە ئەو جۆرە ئیشانە نەکەن، ئەو خەڵک فێری ئەو جۆرە تاوانە نەکەن. حکومەت ئەبێ ئەوە بکا، بەڵام حکومەت نییە. ئەو کەناڵانە زۆربەیان سەر بە حکومەتن. سەر بە دەسەڵاتن، ئەوە کێشەکەیە. کێشەی ڕەئیسی ئەوەیە حکومەت چاوی خەواندووە، چاوی نوقاندووە لە ئاستی ئەو کەناڵانە. ئەوانیش بە هەموو شێوەیەک ئەنواع فلیمی بێ سەروبەر و بێ مانا بڵاوەکەنەوە و کۆمەڵگا تەدمیر بووە بەدەست ئەوانەوە، بێکاری گەنجان یەکێکە لە هۆکارەکان، ئەو فلیمانە یەکێکە لە هۆکارەکان، ئەوەی لەو فلیمانە ئەیبینێ لە واقعا نییە، ئەیەوێ بێت لە ئەویش لەم واقعا دووبارەی کاتەوە، بەڵام بۆیشی ناکرێ، من لە کێشەی بۆ شتان. هۆکاری زۆربوونی تاوان لەناو کۆمەڵگەی خۆمانە بۆ چی ئەگەڕێتەوە؟ وەڵای زۆربوونی تاوان ئەگەڕێتەوە بۆ دەسەڵات، حکومەت بەرپرسە لەوەی کە تاوان بڵاوە بێتەوە. باشە نەبوونی یاسا تا چەند تاسیری هەبووە لەسەر ئەوەی خەڵک تاوان زۆر بکات؟ نەبوونی یاسا بە دەرەجەیەک پەیوەندی بەوە هەیە کە تاوان بڵاوێتەوە لەناو کۆمەڵگای ئێمەدا، چونکە بۆ نمونە کە وەکو ئەوەی ئەو ڕووداوی کە دوێنێ پێرە ڕوویدا ئەوەی چەمچەماڵ کە بینیمان گەنجێکی مناڵ یعنی چۆن ئەتوانێ ئەگەر یاسا هەبێت چۆن ئەو چەکی بەدەستە ئەگەر دەستی بەو چەکە گەیشتووە و ئەگەر قانونێک هەبێ چۆن ئەبێ کەسێکی وا یەک لەو تەمەنە چەکی بەدەست بێ یعنی نەبوونی قانون نەبوونی یاسا لەم وڵاتدا وای کردووە هەر کەسێ بە ئارەزووی خۆی هەر کەسێ دەوڵەمەنێ بۆ نمونە مەسولێ کوڕەکانی مناڵەکانی چەکیان پێ بە ئارەزووی خۆیان خەڵکە کوژن دوایەوە کە ئەچنە بەردەم یاسا بە واستەی کەسێک بە واستەی مەسولێکی تر باوکیان لە ڕێگەیەکی ترۆ ئەناسن و بە تەلەفونێ بەرێدن مناڵە فەقیرەکەش لەولاوە کوژراوە کێ داوای هەقی ئەوەکە کەس لەم وڵاتە قانون نییە یاسا نییە. کەناڵەکانی ڕاگەیاندن کاریگەریان هەبووە لەسەر ئەوەی خەڵک فێری تاوان بکەن؟ کەناڵەکانی ڕاگەیاندنش ئەویش تا ڕادەیەکی زۆر کەناڵەکانی ڕاگەیاندنش بەرپرسیارە لەم تاوانوانە. بۆ نمونە کۆمەڵێک کەناڵمان هەیە یعنی هیچ هیچ سوودێکی نەگەیاندووە بە کۆمەڵگای ئێمە بگرە کۆمەڵگای خراپتر کردووە کۆمەڵێ فلیمی توندوتیژی هێنە ناو کۆمەڵگای ئێمەوە کۆمەڵێ فلیمی بێمانە ئەهێنن کە گەنجەکانیش ئەوانەی کە تەمەنیان هەرزەکارە چاو لەوانە ئەکەن چاو لە کەناڵانە ئەکەن و هەوڵەدەن کە ئەوانەی کە لە کەناڵەکە لە فیلمەکانە ئەیبینن دووبارەی کەنەوە. بۆیە ئەوە چەنەها تاوانە کرا. هۆکارەکان زۆر زۆرن لە ڕاستیا هۆکار بە شێوەیەکی سەرەکی بە بۆچوونی من ئەم ینی هۆکارەکانی ڕاگەیاندن تەلەڤزیۆن و ئەفلامە ئەوانی لە ڕێگەی ئەم کینەکانەوە تۆڕە کۆمەڵاتەکان و ئەلکترۆنیەکانەوە پەخشەکرێت و گەنج بە شێوەیەکی یانی بێ سانسۆر تەماشایەکات و ئەیبینێت ئەمە هۆکارێکیە ئەمجا هۆکاری تریش زۆر زۆرە مەسەلەن گەنج گەنج بە شێوەیەکی عام بێکارە بێ ئیشە خوێنی تەواو کردووە دانەمەزراوە یا یا بەهۆی بارودۆخی ئابووریەوە نەیتوانێت خوێن تەواوکات ینی دەستی خاڵیە ئەم دەست خاڵێتی و بێ ئیشیە و زۆرانە کە هۆکارێکی سەرەکیە بۆ ئەوەی کەوا گەنج پەروەردەیەکی شوێن بۆ پەروەردەکردن چ شوێنێک؟ وەڵاهی شوێن ئێستا بە ڕەئی من خۆم شەخسی خۆم یعنی ئەگەر وەکو جاری جاران بێ ئێمە یعنی بەڕاستی مزگەوت شوێنێکی زۆر زۆر گونجاو و چاکە شوێنێک یعنی ئەگەر خەڵکی دڵسۆز هەیشە الحمدلله خەڵکی دڵسۆز هەیە ئەگەر ڕوو لێ بکە ئەمجا شوێنی تریش هەر هەیە مەسەلەن کۆمەڵێ مەسەلەن شوێنی وەرزشەوە وەرزش و یعنی ئەگەر خەڵکی باشە بێت تیا بتوانێت یعنی بکرێن بە شێوەیە بیانوێ مەبەستیان بێ پەروەردەیەکی باش کەن ئەتوانن بەڵام دە شوێنی خراپیش هەیە کاکە گەنج لەم ڕۆژە گەنجێکی ماشەڵە گەنجێکی زۆر زۆر وەکو پێم وتیت یعنی زۆر جارە بینی گەنج حەیفە بەڕاستی جاران گەنج یعنی پایەکی چاک بوو یعنی خەڵکێکی دڵسۆز بوو ناو خەڵکە ناو کۆمەڵگە بەڵام ئێستا گەنجێکی زۆر بێ ئیشن بێکارن بە ماتۆڕ بە یعنی یعنی خەڵک بێتاقەت ئەکەن لە ڕاستیا بەو یعنی شتانە. سەرچاوەی پەروەردەی ئێمە ئی کۆمەڵگەی ئێمە بۆ چ شوێنێک ئەگەڕێتەوە؟ ئایا مزگەوتە؟ ئایا کۆمەڵگایە؟ ئایا ڕاگەیاندنە؟ ئایا کەناڵی ڕاگەیاند؟ بە باشی یا بە خراپی؟ بەوەی کە کەسێک کاتێ تاوانێکەکە سەرچاوەی پەروەردەکەی بۆ چ شوێنێک ئەگەڕێتەوە؟ سەرچاوەی پەروەردەکەی کە بۆتە هۆی ئەوەی ئەم تاوانە ئەنجام بدات. سەرچاوەی ناو کۆمەڵگایە، نا ئەوەی لە مزگەوتەوە پەروەردە بێ باوەڕ ناکەم هیچ خەلەلێکی هەبێ وەکو خەلەل وەکو بتوانێ کۆمەڵە ئیش بکا بەڵام وەکو کۆمەڵگاکەی ئەنواعی تایە لە لە باش و لە خراپی تایە بەڵام بەداخەوە خەڵکانەکەیە سەقەتەکە وەرەگرن. پەروەردە سەقەتەکە وەرەگرن ئەبێتە هۆی ئەوەی کە توندوتیژی زیاد بێ کوشتار زیاد بێ یعنی کۆمەڵێ شتی نایاسایی و ناقانونی هەم لە ڕووی دینی و هەم لە ڕووی قانونی مرۆڤایەتیەوە. باشترین شوێن بۆ پەروەردە بەوەی کە کەسێک کە خاوەنی خانەوادەیە منداڵەکانی پەروەردەیەکی باش وەرگرن کوێ؟ حتمما مزگەوتە بەڵام مزگەوتیش ئەو مامۆستایانەی کە بە نەرمی وتارە خوێن نەک مامۆستایانی توندوتیژ مامۆستاشەیە توندوتیژە وتارەکانی توندوتیژە منداڵ پەروەردە ڕاکێشێ بۆ توندوتیژی بەس مامۆستاشەیە بە هێمنی بە جوانی پەروەردەیەکە حەزەکەی دایم بڕشتەوە مزگەوتەوە گوێ لە وتارەکانی بگری منۆکو خۆم ئەوە بەرنام ڕێیم وایە. کاتێک کەسێک تاوانێک ئەنجامەدا سەرچاوەی پەروەردەکەی کە بۆتە هۆی ئەوەی ئەم تاوانە ئەنجام بدا بەڕای تۆ کوێیە؟ وەڵایی تەئکید ئەم مزگەوتەکان نیە هیچی عەلاقەی بەسەر دینەوە نیە تەئکید و حکومەتەکە خراپە بۆیە خەڵکەش وا دەرەچێتەوە تەربیە پەروەردەکەمان پەروەردەکەمان خراپە بۆیە ئەویش خراپ دەبێتەوە. باشە چی بۆتە هۆی ئەوەی کە ئەم تاکە هەستێ بە ئەنجامدانی ئەم تاوانە؟ لە چ شوێنێکەوە فێری ئەم جۆرە تاوانە کرا؟ وەڵاهی هیچ لە ئەوەڵەوە هیچی نییە لە ئەوەڵەوە لە ئەساس پەروەردەمان لە بچووک و هەتا گەورە هیچ فێر ناکەین تاوە مشکلە ئەوەیە کە لە ئەوەڵەوە فێر نەبوو ئەخیریش هەر وا خراپ بێت. باشە کەناڵی ڕاگەیاند پەروەردەی دایک و باوک کۆمەڵگە ئەمانە کامیان هۆکارن بۆ ئەوەی تاکێک هەڵسێ بە ئەنجامدانی تاوان؟ کەناڵەکان کەناڵی ڕاگەیاندنەکان ئەوانەی وەجبەیەکی خاص بەم بەزمە هەڵەستن. وەڵای تر و تیژەکان پیشان دەکە ئەم فلیمانە کاک گشتی زۆربەی ئەم پیاو کوشتن و سەر بڕین ئەمانە گشتی لەم فلیمانەوەی کاک کابرا حەڵقەیە لێدا 100 حەڵقەیە 120 دانەیە 120 شەو مناڵی من و تۆ سەیریەکە لە شتی باش فێر نابێت ئەکید و حشتی خراپ فێرە قەت مناڵ باشەکە دەگمەن وەرێک وەرێگرێ بەس زیاتر وەلای خراپەکە وەرێگرێتەوە. خراپەکەی لەبەرچاو جوانە. ئەی چون خراپەکە پیاو کوشتنەکەیە کابرا لە چەند ماڵا کوژێ ئەگەر ئەوە ئاسان نەوێتەوە لەبەرچاوی بەخۆوا ناکات لە فلیمەکە ئەوەنە کوشتار و اینەکایە. حکومەت ئەبێ ڕێگر بێت لەمانە کە حکومەتیش ڕێگر نەو میللەتی دەسەڵاتێکی نییە. ئاستی بژێوی لای تاک لای فەرد لای خێزان بە گشتی لە ئاستێکی زۆر خراپدایە ئەمە سەرە کێشەیە بۆی تاک بیر لە تاوان بکاتەوە. حکومەت خۆی دەستپێشخەرە بۆ وەزع، حکومەت خۆی حەز بەو شتەیە کات. حەشیشەیەکی زۆر هاتۆتە وڵاتە بڵاوەی پێکراوە. ئەم زەلامانە هەمووی سەرکێش بووە مەست بوون. غیابی قانون و یاسا و لێپرسینەوەی، بڵاوبوونەوەی چەکە. کابرا تاوانی ئەکا کۆمەڵێک کەس هەبن سەیەکەی عەفوی ئەکەن شایانی عەفوکردن نییە بەڵام عەفوی ئەکەن کابرا دووبارە هەوڵەدات و بۆی ئەچێت ئەمە بڵێن بە کوردیوتەنی بۆی ئەچێتە سەر. فێری هەموو شتێکمان ئەکا فێری مادەی هۆشبەریان کردین چۆنی بشارینەوە چۆنی دەرکەین لە بنی سەیارە هەوڵ هەموو شوێنێکە خۆیان پێشان دەدەن ئەڵێن ئاوا بیکە و ئاوا بیکە ئەی نابین لە کەناڵەکانە. گەنج بەتاڵ بوو. کوێی هەیە کافتریا ئەچێ بۆ کافتریا لەوێوە کە پارەی پێ نەما بیر لە هەموو شتێک ئەکاتەوە. ئەوەی بینیتان ڕاوسەرنجی هاوڵاتیان بوو لەسەر بەرزبوونەوەی ڕێژەی تاوان لە کۆمەڵگا و لە وڵاتی ئێمەدا. زۆربەی هاوڵاتیان بۆ ئەوێ گەڕێنەوە کەوا بە دەرەجەیەک یاسا سەروەر نییە، حکومەت زۆر بە توندی بەدوای ئەو کەسانە ناچێت کە تاوانبارن. ڕەنگە بۆ چەند ڕۆژێک کەسی تاوانبار بگیرێ بەڵام دوایی بە سوڵحی عەشایەری یاخود بە لە ڕێگەی بەرپرسێکەوە کارئاسانی بۆ کرێ و بە ئاسانی بەرەدرێ و دوو سبەی لە ناو بازاڕا خەڵک دەبینێ کەوا ئەوە تاوانبارێکە و لەگەڵ ئەمانە لە بازاڕا سوڕێتەوە یاخود کەناڵی ڕاگەیاندن و هەندێ لەو کەناڵانە پەخشکردنی کۆمەڵی دراما کە تیایدا بە ئاسانی مادەی هۆشبەر ئەفرۆشرێ بە ئاسانی مادەی هۆشبەر ئەگوازرێتەوە خەڵک ئەکوژرێ تاوان ئەنجام ئەدرێ شێوازی ناو دراماکە وا لە ئەو کەسانەکە کە سەیری ئەکەن کە بە تایبەتی ئەوانی کارزەکارن بە ئاسانی ئەم تاوانانە ببین و لە ڕۆژانی دواترا تاوانەکە دووبارە بکاتەوە. ئەمانە هۆکار بوون بۆ ئەوەی کە تاوان لە کۆمەڵگەی ئێمەیا بەرز بێتەوە. ئاواتەخوازین هەموو لایەک لە هەر کارێکی توندوتیژی بەدوور بین، ئاگامان لە خۆمان و خانەوادەشمان بێ. پەیامی ئەمجارەمان پێشکەش کردن. تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بە خوای گەورەتان سپێرم. خواتان لەگەڵ.